یەکێکی لە هونەرمەندانەی زۆربەی کات لایڤ موزیک هەیە. یعنی دەتوانم بڵێم سەدا هەشتەی لایڤ موزیکەکانی ئێستا کرد لەو شوێنانەن کەوا میلێ مەشروب خواردن و ئیدی ئەو کەسانی کەوا ئەو جەوایان پێ باشە و پێیان خۆشە زۆربەی کات. یەکێکی هونەرمەندانەی ئەو پشکەت بەرکەتیە لەو شوێنانە گۆرانی بڵێ باشە. بەڕێزت کە وەکو بۆ خۆت تازە ئێستا کە سەرداوەکت باز کرد کە دەڵێی نوێژ دەکەم. نوێژ دەکەی لە باڕەکان گۆرانی دەڵێ بەیانیانیش نوێژی بەیانیان دەکەی و حتا نوێژی بەیانیان نەکەی بڵێ ڕۆژەکە تێک دەچیتن. ئەوە بوو هەرێکەوە بە ڕێگای خۆیە هەرێکی بە ڕێگای خۆی شتێکە ژیانی مرۆڤ شتێکی تر. چۆن ژیانی مرۆڤ ئێستا من کەسابەتم پارە پیاکردنم زۆربەی لە سا هەشتا هەفتا و پێنج هەشتای لایڤ موزیکە. باش زۆر جار لە دوو ئاگار بەڵام خۆیان شتێکی کە ڕێگایی دیکە نیشاندەی ڕێگایی کە هەیە هەیە شکر باشە بەس سابتی کەی بۆی بزانم ئێتر ئەمە سابتە چکە من وەزەفی حکوومەت نیم من بن دیوار نیم من مەعاش خۆر نیم ئەم شتانە زۆر مهمە خەڵک لەوانە بڵێ ماجید مەعاشێکی هەیە بن دیوارێشتی چونکە ئەوانەم نییە ئەی تۆ ماڵ و مناڵە هەیە تۆ مەسعریفە هەیە تۆشی ڕەخنە نابی لەو بابەتە کە تۆ نوێژ دەکەی و نوێژەکەت بە قوڵیە پێم وابی ئەگەر بەهڵەدانەت بوو لە مەی ژوور کەتیەوە لە چی؟ مەی خواردن ناخۆمەوە تەواو یعنی گەیشتی ئەو ڕێگایە بەڵێ باش زۆر بەسەحەتی ئینسان ئەگەر وای کەواتە بە کوێی گشتی قسەکان ئەوە گەیشتم ئەگەر پیشەکی سابدت هەبی و بەرچاوت ڕوون بیتن لە بۆی بژێوی ژیانت وازە لایداواز لەوە کە بەڵام ئیشێکی سابت کە بتوانم ئەمە نەکەم تۆ بە شەرتێ ئاهەنگ بکەم ئاهەنگەکە با بڵین وا بێ کە مەیتیانە بێ گەیشت تێگەی یانی چۆن ئاهەنگەکەم بەس مەیتیانە بێ تێگەیشتم